بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. خۆشەویستان و ئازیزانم، لە وانەیەکی تر لە وانەکانی زانستی جوان خوێندنەوەی قورئانی پیرۆز دێینەوە لاتان، هەر لە بابەتی درێژکراوەکانی قورئانی پیرۆزین کە بابەتی مەدەکانە، ئەو پیتانەی کەوا درێژ دەکرێتەوە لە کاتی خوێندنەوەی قورئانی پیرۆزدا. هەروەکو باسمان کرد، چەند پیت درێژ دەکرێتەوە؟ سێ پیت درێژ دەکرێتەوە، ئەلیفون، واو، یا، بەو شەرت و مەرجەی کەوا دەبێت لە جنسی خۆیان بی، واتە لە پێشی لە جنسی خۆ بێت، ئەلیف پێشی فەتحە بێ، واو پێشی ضەممە بێ، یا پێشی کەسرە بێ، و هەرسێکیان کۆکرایتەوە لە وشەی بۆ نمونە نوحیها کۆکرایتەوە لەو کەلیماتە. و باسی مەدە ئەسڵیەکانمان کرد، لە ئەسڵدا دوو حەرەکە درێژ دەکرێتەوە کە شەش دانەیان بوون، دەبیت ناوەکانیان لەبەر بکەیت: مەدی طەبیعیە، مەدی بەدەلە، مەدی عیوەضە، سیلە سوغرایە، و هەروە حروفی مقەتەعەکانە، و مەدی تەمکین و جێگیرکردنمان هەیە. جا باسی ئەوانەمان کرد کە مەدی طبیعی، مەدی بەدەل و عیوەض هەموومان باس کرد، و باسی حروفەکانی مقەتەعەکانمان کرد، ئەوانەی کەوا لە قورئانی لە سەرەتای قورئانی پیرۆزدا هاتوونە بە پچڕاندەی خوێنیەوە، قەتعی تێدایە، وەکو خۆی ناخوێنێ. ئێستا بۆ نمونە برێ ئەلیف لام میم، لەولایەش بڵێ ئەلم تەڕە کەیفە فەعلە ڕەبوکە بئەصحاب الفیل، کەواتە جیاوازیان هەیە، لەوێ بە قەتعی دەیخوێنێ، بەڵام لەوێ بە قەتعی نایخوێنەوە، جیاوازە. و باسی ئەومان کرد ئەو پێنج پیتە حا یا طا ها ڕا، ئەم پێنج پیتە لە سەرەتای سوڕەتەکان ئەگەر هاتبوو بە دوو حەرەکە ئەلفەکانیان دەخوێنیەوە و زیاتر درێژی ناکەیتەوە. و بۆ نمونە حامیمان باس کرد، تاهامان باس کرد، ئەلف لام میم ڕامان باس کرد، یا کاف ها یا عین صادیش بە هەمان شێواز دەخوێنیتەوە. بەڵام وەکو تێبینی ئاگادار بن، کافەکە تێدا نییە، لە شەش جوڵە درێژ دەکەیتەوە. ئێستا بۆ نمونە بخوێنیتەوە کاف بە شەشی، بەڵام هاو یاکە کە بە دوای یەکتری دادێ ئەوانە حروفی مقەتەعەکان لە مەدە ئەسلیەکانە، کەواتە دوو جوڵە، دوو جوڵە، کاف ها یا عین صاد، لە سادەکەی بە شەشی، عەینەکەش بە شەشی، و دەکرێت عەینەکە دواتر باسی دەکەین بە چواریش بخوێنیەوە، بەڵام لە کافەکەش بە شەشی، هاو یاکە لێرە هەیە، ئەوانە دەبێت بە دوو جوڵە بخوێنیتەوە. هەروەکو دووبارەکردنەوەیەک، بە یارمەتی خوای گەورە دێینە سەر مەدی بە شێوازێکی فەرعی، ئەوانەی کەوا ئەسلی نیە بەڵکو بە چوار و بە پێنج و بە شەش دەخوێندرێتەوە. جا سەبەبی هەمزەمان هەیە کە هۆکاری دروستبوونی ئەو مەدەی سەبەبی هەمزەیە، و هەروەها سەبەبی سکوونمان هەیە، هۆکاری دروستبوونی ئەو مەدەی سکوونەکە هاتێ لە دوای حەرفە مەدەکە، بەڵام لێرە سەبەبەکە سەبەبێکی هەمزەیە، بەڵام لێرە سەبەبی هەمزە و سکون نەبوو لە تەبیعەکان. دێنە سەر مەدانێکەوە بە سەبەبی هەمزەی دروست بوونە، سێ دانەمان هەیە: مد بالواجب المتصل، مد جائز المنفصل، و مد صلە کبرا، کە ئەوانە بە سەبەبی هەمزە دروست دەبن و دەتوانی چوار پێنج جوڵە درێژ بکرێتەوە. چەند جوڵە؟ چوار و پێنج. تۆ ئەلێرە بنووسە چوار پێنج کە باشتر و چاکتر وایە بە چواری درێژی بکەیتەوە، هەرچی ئیشکال دروست ناکە. باش مامۆستا، با سەرەتا بێنە سەر ناوەکەی. بۆ پێی دەگوترێت مد واجب المتصل؟ بۆ پێی دەگوترێت مد جائز منفصل؟ با لێمان تێکەڵ نەبێت. کە دەڵێ واجب المتصل یعنی واجبە ئیلا دەبی چوار و پێنج درێژکەیتەوە. هەموو قاریئەکان لەسەر ئەوەی کۆکن کەوا خلافی تێدانە کە دەبێت چوار حەرەکە درێژکەیتەوە. بەڵام کە درێ مد جائز لە هەندێک لە ڕیوایەتەکان، لە هەندێک لە قاریئەکان بە دووش دەخوێندرێتەوە. ئەسڵەکەی دووە، بە دووش دەخوێندێتەوە، بەڵام ئەمە لە ڕوایەتی خۆمان کامەر بەمە دەڵێن بە چوار و پێنجی دەخوێن، دوێە بە جائز منفصل هاتە. باش، ئەوە واجب و جائزەکە. ئەدی دوو پێ دەگوتێ متصل و پێ دەگوتێ منفصل. متصل لەبەر ئەوەی کەلیمەکە هەمزەکەی لەگەڵ خۆیتی، لە ناو خۆیتی، یعنی ئەو هەمزەی لەو پیتەی جیاکەیەوە کەلیمەکە مانای نادا. سەما سەما، جا جا، سو سو نای. کەواتە لە خودی خۆیدا هەمزەکە لەگەڵ کەلیمەکەیە، یعنی بە هەمویان والسماء یەک کەلیمەیە، جاء بۆ نمونە کەلیمەیەک، شاء کەلیمێکە، شەیء کەلیمێکە، هەمزەکە لەگەڵ خۆیتی. بەڵام کە دەڵێ منفصل هەمزەکەی لێ جیایە، بیما مەدیە، ئەوجا ئەنزەلە لە دوی هاتیە، هەمزەکەی لێ جیایە. قالوا آمنا هەمزەکەی لێ جیایە بۆیە منفصل و متصل بەو شێوازەیە متصل کەواتە لە ناوی کەلیمەیە لە خودی خۆیتی بەڵام فەصلەکەیە لە بینی هەمزەکە و کەلیماتەکە کە هەمزە بە دوویدا دێ. باش ئێستا دێین تەطبیقاتی دەکەین ئەو کەلیمات مەدی واجب المتصل پێویستە چوار حرەکە درێژ بکەیتەوە بۆ نمونە والسماء بی هەمزەکەش دەرببڕی یان جاء والملائكة ملائكة بۆ نمونە چوار حرەکە درێژ دەکەیتەوە شاء الله ها شاء الله ان شاء اللە. کەواتە لێرە ئەو مەدانە تێبینی و ملاحەزە نیشانەی مەدی لەسەر دەکرێت ئێستا ئەو ئەلفە نیشانەی مەدێکی لەسەرە واوە نیشانەی مەدێکی لەسەرە یا ئەگیب نیشانەی مەدی لەسەر کەواتە لێرە ئەو نیشانەی مەدەی لەسەر دەکرێت کە بەو شێوازەی دەکرێت ئەتوو چوار پێنج حەرەکە درێژی بکەیتەوە لێرە نیشانەی مەدەکانی لەسەر نەبوو لەو پیتانە نیشانەی مەدی لەسەر نەبوو بەڵام لە سەبەبی هەمزە نیشانەی مەدەکانی لەسەر بۆ نمونە سەما نیشانەی مەدی لەسەرە جا نیشانەی مەدی لەسەرە شا شەی ئەوانە نیشانەی مەدی لەسەر هاتووە بۆیە چوار حەرەکە درێژ دەکرێتەوە. دێینە سەر بابەتێکی تر کە مەدی جائز المنفصل منفصل لێرە نیشانەی مەدەکەی لەسەر هاتیە بەڵێ چوار چوار پێنج حەرەکەکان بەڵام هەمزەکەی لێ جیایە هەمزە مقطعەکەی لێ جیایە بما أنزل الله بۆ نمونە قالوا آمنا لێی جیایە قالوا کەواتە لێ جیا تێبینی و ملاحەزەیەکمان دەتوان لە لای خۆت بنووسی تێبینی لە بابەتی جائز منتصل یاخود واجب المتصل چەند تێبینیەکمان یەک لە تێبینیەکان ئەوەیە ئەگەر هاتوو لە نێو کەلیمێکدا کۆبۆ بۆ نمونە قوڕوو قوڕوو لەسەری وەستای یەک کەلیمەیە مەدی چیە مەدی جائز یان واجب کامەیە؟ واجب المتصل ونیە لە ناو یەک کەلیمەیە. ئایا لێرە عارضە یان ئەوەیە؟ ئەسڵ وایە تۆ بە چوار و بە پێنجی لەسەری بوەستی، بە چوار و بە پێنج لەسەری بوەستە. ثلاثة قروء جاروێ لە نێو کەلیمێکدا دوو مەد کۆ دەبێتەوە. ئینشاءاللە لە کۆتایی باسی هەمویان دەکەین. تێبینیەکی تر ملاحەزەیەکی تر کە لە وشەی ها و یا ها لەگەڵ یا کە نیشانەی مەدی ها ئەوانە بۆ نە لۆ بۆ نیدائن ئاگاداریان بین جاروەیە ئێستا برێ ها ئولا یا ئەیها الذین آمنوا یا ئەیها کاتێک کە بەم شێوازەی نووسرا تۆ چۆن دەخوێنیتەوە ئاگاداری ئەو تێبینی بە لە ها و یاکەی بۆ منە چۆن دەخوێنیتەوە ئێستا پرسیارە چی بکەین بۆ نمونە یا ونیا یا نیشانەی مەدەکەیە یا ئەیها الذین بۆ منە یا ئەیها الذین آمنوا یا ئەیها الذین ئەو یاء لێرە ونیە یا ئەیها سەبەبی هەمزە ونیە کەواتە ئەو یاء یا چی منفصلە یا ئەیها الذین آمنوا ئەو یاء نابتە برێ وەڵا مامۆستا یەک کەلیمەیە یەک کەلیمەیە نا ئەوە منفصلە فەصلێک بەڵام لە نووسیندا بەو شێوازەی لە قورئانی پیرۆز دەنووسێ یاخود هؤلاء دوو هەمزەی تێدایە ها ها لەسەر ها ئولا ئێستا ئەوە گە تەمەشاکەی درێ مامۆستا ئەوە لە ناو یەک کەلیمێ کەواتە جای واجب المتصلە ئەگە تەمەشاکەی لە ناو یەک کەلیمێ ها ئولا پێکەوە دەخوێندرێتەوە نا بەتەنێ ڕاناوەست برێ ها ئولا بێ کەلیمە ئەدرێ هاولا کەواتە لێرە لە بابەتی ها و یاکەی لە بۆ نیدابی بەو شێوازەی لە نووسینی قورئانی بەو شێوازەی دەنووسرێ. بەڵام ئەلێرە ئێستا ئەوە مەدەکی منفصل ئەوج ئەوە مەدەکی متصل هەردوو مەدەکەی تێدایە هەردوو مەدەکەی تێدایە. وشەی هؤلاء ها سەبەبی هەمزەی کە واجب المتصل ونیا یا منفصل؟ منفصل. هاکە و یاکە جیا منفصل دواتریش متصل دێ. هؤلاء بەو شێوازەی ئەو تێبینی هەیە لە بابەتی متصل و منفصل. هەردووکی چوارە یەک قیاس وەگرە و بڕۆ دوێ. یعنی ئاسانکاریەکەی لۆ ئەوەیە تۆ هەمووی بە چوار و بە پێنج بخوێنە بۆ ئەوەی لێت تێک نەچی بە چوار و پێنجی بخوێنەوە. یعنی مەدی سیلە کوبراکەش بە چوار و بە پێنجی دەخوێندرێتەوە. ئەوش بە چوار و پێنجی کەواتە هەر سێکیان بە چوار و پێنجی بخوێنەوە لێت تێک ناچی. مەدی سیلە کوبرا ئەمە لە سوغراکەی باسمان کردیە. ئەو هائەیە لە بۆ نادیار بەکاردێ واتە لە بۆ مذەکەرەکی غائیبی نادیار بەکاردێ لەوێ بتانی بەکاردێت و ئەو هائە گوتمان دەبێ بەخۆی ضەممە و کەسرەبی و بکەوێتە نێوان دوو متحەریکیش بۆ ئەوەی درێژ بکرێتەوە. هەر کاتە کە مەدی سیلە کوبڕا بوو لەوێ هەمزەکەی بە دوودا نەهاتبوو ها ربه نیشانەی ئەوکەی لێرەیە ئەحەدە هەمزەی بە دووداتە مادەم هەمزەی بە دووداتە و نیشانەی مەدەکەی لێرە لە بۆ دەکا بۆی دەیناسە ناو قورئانێ کە بعبادة ربه أحد ما له أحد. ها هەمزەکە هاتێ کەواتە سەبەبی هەمزەیە ئەو درێژکردنەوەی سیلە کوبڕاکەی بەڵام سیلە سوغراکە نیشانەی مەدەکەی لەسەر نەبوو هەر وەکو باسمان کردیا. کەواتە لێرە دووبارەی دەکەینەوە مەدی واجب المتصل و منفصل و سیلە کوبڕا هەموویان بە چوار و پێنج درێژ دەکرێتەوە. دێنە سەر مەدێکی تر کە سەبەبی سکون. سەبەبی هەمزەمان تەواو کرد سەبەبی سکونە. لە سکونەکان دوو مەدمان هەیە و ئاگادار بین کە مەدێکیان زۆر زۆر ئاسانە و چەند جارێک لەوانەیە هەر بەخۆشت تەتبیقت کردبی کە بە دوو بە چوار و بە شەش دەخوێندرێتەوە ئیشکال ڕوونادا. ئەویش مەدی عارض سکون لەگەڵ مەدی لین. مەدی عارض سکون لەگەڵ مەدی لین ئەو دوو مەدەمانەیە ئەوانەی کەوا سەبەبێکی سکونن بەڵام سەبەبی عارضن لە ناکاو تووشیان دەکەی لە ئەسڵدا سکون نینە. دووبارەی دەکەمەوە مەدی سەبەب فەرعیەکان دەبتە دوو بەش. سەبەبی هەمزەکان سێ دانە بوو. سەبەبی سکون دەبتە دوو بەش. بەشێکیان عارضە یانی لە ئەسڵدا سکون نییە ئەتوو بەخۆت دیکەی سکون لەسەری ڕادەوەستی. بەشێکی تر ئەسڵی سکونە کە مەدی لازمەکان. جا عارضەکە دەتوانی دوو چوار شەش درێژی کەیتەوە بەڵام لازمەکە ئیلا دەبی شەش بی. لازم ئیلا دەبی شەش بی. لە عارضەکەی دوو جۆرە مەدمانەیە. مەدی سەبەبی سکون و مەدی لین. سەبە مەدی عارض سکون کۆتایی هەموو ئایەتەکانی قورئانی پیرۆز بۆ نمونە بەشێکی زۆریان کە دەخوێنیتەوە لەسەری ڕادەوەستی سکونی دەکەیت و سەبون الحمد لله رب العالمین نونەکەی کە لەسەری ڕاوەستای سکونت کرد یاکە دەبتە یاکی مەدی دەتوانین دوو چوار شەش ڕاوەستی. الرحمن الرحیم ئەو یاء کە درێژی دەکەیتەوە دوو چوار شەش دەتوانین درێژی کەیتەوە. یان الحساب دەتوانی بە دوو الحساب بە چوار توانی بە شەشی الحساب بە شەشی. بۆ نمونە سوڕەتی ناسی بخوێنە ناستان لەبەر بسم الله الرحمن الرحیم ئەوە ڕەحیم بە هەر لێرە تطبیقی کەین بۆ نمونە الرحیم یەکمانەیە سکوونە پێشی کەسێک کەواتە مەدیە بەخۆی بسم الله الرحمن الرحیمی بەڵام کاتێک کە لەسەری ڕاوەستای ها لە ئەسڵدا عارض ها لە ئەسڵدا بخۆی حرەکەیە بەڵام ئەتو سکوونت کرد بەهۆی وەستانەوە الرحمن الرحیم. ئەوجا ئەو یاء چەند درێژ دەکەیتەوە؟ دوو چوار شەشی درێژکەوە. دوو چوار شەش دەتوانی درێژی بکەیتەوە. تطبیقی کەی. بسم الله الرحمن الرحیم. دوو بیکەینە چوار. بسم الله الرحمن الرحیم. چوار. بیکەمە شەش. بسم اللە الرحمن الرحیم. بە شەش. فاتحەی دەست پێ بکە بە دوو بە چوار و بە شەشی. الحمد لله رب العالمین. دوو. الحمد لله رب العالمین. چوار. بیکەمە شەش. الحمد لله رب العالمین. شەش. کۆتای ئایەتەکە بخوێنە. مالک یوم الدین. وشەی دین مالک یوم الدین نی کەسرێ بەڵام لۆی عارضە ئەتو سکونی دەکەی بەخۆی لە ئەسڵدا حەرەکەدارە کە سکونت کرد ئەو یا مالک یوم الدین یا ساکین پێشی کەسرە دەبتە مەدی دوو چوار شەش. ئێستا باس و تێبینیانە دەکەم یەکی بە چواری دەخینی یەکی بە دووی دەخینی یەکی بە شەشی دەخینی ئەوە نابی مادەم بە چواری دەست پێ کرد هەمووی بە چواری بخوێنە فاتیحەکەی سوڕەتەکەی پاشەویش ئەگەر بە دوو دەست پێ کرد هەر بە دوو کۆتایی پێ بینە هەمووی مەدەکان عاڕدەکان بە دوو کۆتایی پێ بینە سە مالک یوم الدین دوو دین چوار مالک یوم الدین شەش هەموو مەدەکان بەو شێوازەی یعملون دوو یعملون چوار یعملون شەش کەواتە ئەو مەدانە وایە وەکو تێبینی مامۆستا باسی کردکەوە ئاگادار بین هەر کاتێک تۆ لە کۆتاییەکان ئەلە بسم الله ڕادەست پێ بکە بسم الله ئەگە بە دوو خین گوتت بسم الله الرحمن الرحیم ئەو بە دوو ڕاوەستا ئێستا فاتحەکەش بە دوو ڕاوەستا الحمد لله رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین مەدەکانی کۆتای کە لەسەر ڕاوەستای ها سەبەبی سکونە لۆ ئەتوو ئەو پیتە سکون کرد بۆ خۆشی حرفەکی مەدیە بەو شێوازەی ئێستا یعملون ئەو یعملونە یا یعملون هەر کاتێک ئەوە سکون کرد ئەوە ضەمە بوو لامەکە ضەمە بوو بەخۆی سکون بوو دەبتە مەدی دوو چوار شەش دەکە ئەوە کەواتە سکونت کردە لۆی پێ دەگوتێت سەبەبی سەبەبی سکون واتە عارضە مد العرض للسکون ناوەکەی لەبیر مەکە. ئەوە مەدی عارض سکون کۆتایی هەموو ئاەتەکان کە لەسەر ڕادۆستی تەمەشا بکە مەدی عارض للسکونە یان لە بۆمە شەرت نییە کۆتای ئاەت بی ئەتوو لەسەر کەلیمەیەک ڕادۆستی لەسەر کەلیمەیەک ڕادۆستی بۆم لەسەر وشەی ئەڵڵا ڕادۆستی الحمد لله الحمد لله وشەی ئەڵڵا مەدی دوو چوار شەش الحمد لله الحمد لله ڕادۆستی بۆ شێواز لەوێ لە دەبێتە مەدی عارض للسکون جاروێ ئاەتێکی دوور و درێژە بەڵام لەسەر کەلیمەیەک ڕادۆسی کە دەبێتە مەدی ئەو کاتە بەو شێوازەی ڕادۆسی دوو چوار ڕادۆسی لەوێ یا أيها الناس دەتوانین دوو چوار شەش لێ ڕادوست بەڵام خۆ دەبی بڕۆی يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى بەڵام ئەگەر لەوێ وەقفت کرد ئێ وەقفت کرد دەتوانین بە دوو بە چواری ڕاوەستی يا أيها الناس ئەگەر بڕۆی دەبتۆ مەدی طبيعي يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى ها بەو شێوازەی چونکە ئەگە بڕۆی دەبتەوە مەدی تەبیعی نە سەبەبی سکون و ئەوانە نامینێ سەبەبی سکون و سەبەبی هەمزە نامینێ کەواتە دەبێتەوە مەدێکی تەبیعی بەڵام ئەگەر ئێستا بڕۆینە مالك يوم الدين إياك نع مالك يوم الدين إي هیچ مەدەک نەما مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين ناوی برێ مالك يوم الدين إيا ئەوە غەڵەتە ئەتوو مەدەکەی بکەی دوو چوار شەش لەوێش ڕانەوەستی سکون نەکەی یەکسەر هەر بڕۆی کەواتە نە مەدەکەت کرد بە جوانی نە لێکدانەکەشت کرد بە جوانی بەو شێوازەی ئێستا إياك نعبد وإياك نستعين نستعين بۆ نمونە نستعين بەخۆی ضمەیە یا ئەکی سکون پێشی کەسەیە نستعين ئەگەر ڕاوەستی دەبێتە دوو چوار شەش ئەو مەدی عارض سکونە بەڵام ئەگەر بڕۆین دەبتۆ مەدی طبیعی هیچ نامێنێ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم مەد نما لێرە بەڵام ئەگەر بوەستی بە ئارەزوی خۆت لە بیدایەتەوە بە چەند دەست پێ کردی دەتوانی بۆ دەست پێ دەبتە شەشیش. إیاک نعبد و إیاک نستعین. تەواو دروستە و هیچ ئیشکالەک نییە. ئەوە مەدی عارض للسکون. و مەدی لینیش بە هەمان شێواز دەتوانی دوو چوار شەش ڕاوەستی. مەدی لین مەدی نەرمی ئەویش سەبەبی سکونە، سەبەبی سکونەکەی ئەویش عارضە ئەسلی نییە، ئەتو لەناکاو کە لەسەر ڕادەوەستی. سوڕەتی قوڕەیش هەمووی مەدی لینە، بەس ئاگەدار بین لین تەنها لە واو و یائی هەیە، ئەلف نیتی. هەر وەکو لە سیفەتەکەی باسم کرد مەدی لین بنووسە تێبینی تەنها واو یا واو یا. ئەگەر نبوونە چی بینینەوە تەمەشا هەموو جارە بە تەڵەبەکان درم درم بێ ساکین ساکین فەتحە ساکین ساکین فەتحە، یعنی بۆ نمونە دەنووسی بەیت بەیت سکوت ساکین ساکین فەتحە بیناسەوە. کە ئەتو ئەوەت کرد، کە ئەوەت کرد لەسەری ڕاوەستای بۆ سکون، ئەو سکونی عارضەکەیە بۆ خۆشی یاکە سکونە پێشی فەتحەیە، هەندێک پێشی فەتحەوی وازحە فەرق دەکا لەگەوەی برێ وەڵا ئەو یا ئا دەبی پێشی کەسرەوی، فەرقی مەدیلی جیاوازە، دەبی پێشی فەتحەوی. لە سیفەتەکانیش باسمان کردێ دەبی پێشی فەتحەوی. واوەکە خەوف خەوف دەبی لە جنسی خۆی بی، بەڵام لە لینی جیاوازە. لین ئەلفی لەگەڵ نییە دەبی ئیلا فەتحەش بی. خەوف بەیت قوڕەیش ئەوانە دوو چوار شەش درێژ دەکرێتەوە لەبەر ئەوەی مەدی عارضە. مەدی لین ئاگادار بن تێکەڵ نەکەن، دیسان دەلێمەوە یاکە و واوەکە دەگرێتەوە ئەلفی تێدا نییە، بەو مەرج و شەرتەی ئەگەر هاتوو یاکە ساکین بی واوەکە ساکین بی پێشی فەتحەوی. بۆ منە بەیت خەوف قوڕەیش یەوم، ها بۆ من دەنووسی یەوم یەومی بۆ خۆی لەوانەیە کەسەوی، بەڵام ئەتوو کە دیکەی عارض لەسەری دەوەستی هەناسەت نەما پشیت تەنگ بوو یان لێ وەقف دەکەی کە بۆ سکون، ئەو واوەش بە خۆی سکونە پێشی فەتحەیە. یەوم یەوم دوو چوار شەش دەتوانی ڕاوەست، بەڵام لە عارض سکونی چ بوو؟ یاکە بۆ نەگۆتان دین دین پێشی کەسرەی یاکە ها ئەو جیاوازەکەیتی ئەوە یا ئەمانەیە ساکینە پێشی کەسرەیە، بەڵام یاکە لێرە پێشی فەتحەیە. چهانیان بە قۆترە لین بە قۆترە یان عارض؟ ئێستا بۆ نمونە لێرە عارض بە قۆترە یان لین؟ عارض بە قۆترە. یعنی ئەتو ناتوانی فاتیحای بۆ نمونە هەمووی بە چواری ڕاوەستی برێ الحمد لله رب العالمین هەمووی بە چوار ڕاوەستی، لەو لایە بچی سوڕەتی قوڕەیش بخوێنی بە شەش برێ لئیلاف قوڕەیش و مەدی لین بە شەشی ڕاوەستی، لە مەدە ئەوەکانی تر بە چواری نا هەمووی دەکرێ. بۆ نمونە لین و عرض وەکو یەک بن، لین و عرض هەمووی بە چواری بخوێنە هیچ ئیشکالێک نییە، بەڵام ناکرێ لینی بە قۆت کەی بیکێ شەش عرضی بە چوار بخوێنی و هاوسەنگیکە نابی تێکدەی. بۆ منە هاوسەنگی نێوان لە کۆتای باسی و هاوسەنگیان دەکەین ئینشاءاللە، بەڵام وەکو تێبینی ئاگدار بە مەدی عرض بە قوترە دەبی ئاگداری بی، نابی بۆ نمونە زیاتر لینەکەی بە قۆت کەی. دەکرێت لینەکەی بە دوو ڕاوەسی لئیلاف قوڕەیش بە دوو، قوڕەیش بە چوار، قوڕەیش بە شەشی لەسەری بۆستی ئیشکالێک نییە لەو بابەتەی. ئەوە مەدی عارض. دێنە سەر مەدێکی تر کە مەدی لازمە. کاتمان ماوە ئینشاءاللە. مەدی عارض ئەرێ وەڵا دەیەوێ مەدی لازم. زۆر باشە دەیگڵێین و دووبارە بۆ ئەوەی ببێتە جیاواز مەدەکان. مەدی عارضمان هەبوو کە بریتی بوو لە عارض سکون و مەدی لین. مەدی لین تایبەت بوو بە واو یاک ساکینی پێشی فەتحەوی، بەڵام مەدی عارض هەوەکو مەدەکانی تر دەبی حرفەکە ساکینی بخۆ ئەلف واو یاکە و پێشی لە جنسی خۆی بی. بابەتەکانی ترمان کە لەوانەی ڕابردوو کە باسمان کرد دەتوان دووبارە ئەگەر تێنەگەیشتن. دووبارەی بکەن و لێدەنەوە تەرکیز بکەن ئەو تێبینی و ملاحەزانەی کەوا باسمان کرد. هیوادارم توانیبێتم سوودێکم بێوە گەیاندبێت. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.